لە خولی بژاردەی بالێ عراقدا بۆ یەوەی یانەی نەوتی میسان دوێنێ لە ولێرامەدەنە بۆ وێنەی بەشکست خواردودانرا بەرامبەر بە ولێر. وابڕار بوو دوێنێ ئێوارە لە هۆڵی داخراوی فرانسۆریلی لە شاری ولێر یاری نێوان هەردووان ولێر و نەوتی میسان لە چوارچێوەی یارەکانی هەفتەی شەشەمی قۆناغی دوێنێ خولی بژاردەی عراق بۆ تۆپی بالەنجامرێت. بەڵام یانەی نەوتی میسان لە یارەکە ئامادەنە بوو بۆ یانەی ولێر لە میارەیە بە براوەژمار کرا بە ئەنجامی سێ جێمی و ئەنجامی جەمەکانیش 25-0 25-0 25-0 ئەمەنجامە ژیانی ئەولێر کۆی خاڵەکانی بۆ 16 خاڵ بەرز کردە و لە پلەی پێنجەمی خولەکە دێت.